بارزان حیدری 34 سالان خاوەنی زۆرترین نازناوە لە خولەکانی تۆپی کوردستان ئەو نازناوانەی ناوەڕاستکارەکە بەدەستی هێناون شش نازناوی خولی نایبوو دوو جام و جامێکی سوپەرن لەگەڵ پەیوەندی کردنی بەیانی بروسک دوو وەرز لەسەر یەک لەگەڵی بۆتە پاڵەوانی خولی نایب دوای دابڕانی بروسک لە خولی نایب لە ساڵی 2013 بارزان پەیوەندی بە زێرەڤانی پاڵەوانەوە کردوو سێ کوچکەی نازناوەکان خولی نایب و جام و جامی سوپەری خستۆتە سەر خەرمانی وەرشیەوە دوای یەک وەرز یاریکردن بۆ یانەکەی شاری دۆک بارزان گەڕایەوە پایتەخت و ڕووی کردە پێشمەرگەی هەولێر تاوەکو ئێستاش لەگەڵ ئەو تیپە بەردەوامە سێ نازناوی خول و نازناوێکی جامی لەگەڵ بەدەستهێناوە ئەم ساڵیش ساڵەشی تایبەت بوو لەگەڵ یانەی پێشمەرگەی هەولێر هەم جامی کوردستان وامە دەستێنەوە هەم پاڵانی خولی نایب کوردستان بوون سوپاس بۆ خوایستا کە خاوەن زۆرترین نازناوی خولی نایبی کوردستانن لەسەر ئاستی هەرێمی کوردستان ئەوە شانازیەکی گەورەیە بۆ خۆم و بۆ خانەوادەکەم و تا بمێن و شانازی بە دەستکەوتانم بکەم لە ژیانی وەرشیم ئەمن لە یانەی پێشمەرگە هەولێر ئینشاڵا درێژە بە یاریکردن دەدەم و تاو کاتێ واز لە یاریکردن دێنم هەم لە هەر لە یانەی پێشمەرگە هەولێر تا پێشمەرگە هەولێر پێویستی بە بارزان حیدەر هەبێتم بارزان حیدەر لە یانەی پێشمەرگە هەولێر بەردەوام دەبێت بۆکو پێکانەکەی ئەم ساڵیش وەکو کە لە بیدایەتی قۆناغی دووەم توشم بوو لە ئەژنۆم سوپاس بۆ خوای گەورە بەبێ نەشتەرگەری وا لە قۆناغی چارەسەرکردن دام ئینشاڵا بۆ ساڵی داهاتوو بە باشترین شێوە ئامادە بم بۆکو بە تەمەنترین یاریزانیش هەر یاریزانێک ئەگەر بەرنامەکی جوانی وەرزشی بۆ خۆی دانێتن تەمەن ڕێگر نابێتە لەسەر ئاست و ئەنجامی بارزان لەگەڵ ئەوەی بە تەمەنترین یاریزانی تیپەکەیەتی بەڵام بە هەوڵ و کۆشە زۆرەکەی لە ناوەڕاستی یاریگاوە وای لە ئەستافی ڕاهێنەرانیانەکەی کردووە بەردەوام بە شێوەی سەرەکی پشتی پێبەستن وەک سەمیر بابۆی ڕاهێنەر بە ڕۆحی تیپەکەی ناوی دەبات بارزانێکە لە یاریزان ڕاستە لە ڕووی تەمەنە و لە هەموو یاریزانەکان گەورەتر بوو بەڵام لە ڕووی عتاوە گەورەترین عتای پێشکەش دەکرد یعنی نمونەیەکی بەسیتت بۆ بینمەوە لە چوار پێنج زیاری ئێمە وەکو هەندێک داتای کە بابرێن وەکو ئەزموون ها نەکو وەکو داتای ڕئیسی بیت ئەگەر تەماشەمان دەکرد یاریزان میسالن 5 کیلۆمەتر 6 کیلۆمەتر لەوانەیە بارزان 7 کیلۆمەتر 8 کیلۆمەتر غاری دەدا ئەوە نقطەکە ئی دووەم لە ڕووی ئوسلوبەوە یعنی دەتوانین بڵێم ڕوحی فەریقی مە ڕوحی ئوسلوبی فەریقی مە بارزان بوو کە ئەستیحواز بوو کۆنترۆل بوو سێم شت بێ تۆپ کە پاڵەپەستۆ زەخت لە دوو ڕۆ زۆر استیفادەمان لە بارزان دەکرد یەک وەکو خیبرە کە یعاز بداتە یارزانەکان دووش وەکو خۆی شەخسیان کە لە ڕووی زەختەوە یارزانشی زۆر بەتوانایە لەسەروی هەموو شتەوە لە ڕووی عەقلیەوە یعنی بارزان بتوانن بڵێم یەکە لەو یارزان لە ڕووی تەکتیکیەوە سەد ئەگەر جێبەجێی نەکە سەدا هەشتای جێبەجێی دەکات کە ئەوەش زۆر لە دەوری کوردستان شتێکی هاوکارە بۆ مودەڕیب کە نقطەی هەر قوتی بارزان لە ڕووی ئیستیعابی تەکتیکیەوە زۆر سەریع ئیستیعاب دەکات سەرا ئەوەش کە یاریزانەکە بە خاوەن کەساتی خۆیە یعنی دایمەن بارزان کە لە ناو یاریگاگەشتە چ نەکرابێت مشەحەنە یعنی هەر نەبێت مشەجەعەکە بۆ یاریزانەکان کەەوەش ئەو سیفاتان لە کەم یاریزان هەیە لە ڕووی داتاشەوە ئەو ساڵە بارزان دەتوانم بڵێم یەکێک بووە لە یاریزانە هەر باشەکان لە دروستکردنی گۆڵ لە دروستکردنی فرسا زائیدن لە پچڕانی تۆپ کە ئەوانەش زۆر مهمن بۆ خاستم بۆ یاریزانی ئێرتیکاس دەتانم بڵێم ئەو پێنجشەش سیفاتانە بەکەم لە شش هەفت سیفاتی ڕئیسی لە یەک یاریزانە هابی لە خولی کوردستان بەڵام ئەوەی جێی دەستخۆشی بوو بارزان ئەم ساڵە حتا ئیسابەکەشی ببووە هۆکارێکی ڕئیسی کە ئێمە حتا حەدێکی زۆر لە ڕووی کۆنترۆلەوە یعنی ناڵێم تووشی مەشاکل بووین بەڵام حتا حەدێکی زۆر ئێمە لە ڕووی کۆنترۆل لە پاش بارزان ڕێژەکی باشمان لە دەستدا بارزان لە سەرەتای قۆناغی دووەمی ئەم وەرزەی خولی نایبی کوردستان تووشی پێکان هاتوو لە یاریگەکان دوورکەوتەوە لە ئێستاشدا ئامادەکاری بۆ گەڕانەوەی دەکات بە شێوەیەکی بەهێز بۆ وەرزی نوێ بارزان حەیدەر دەیەوێت مێژوویەکی درێژ و درەوشاوی لە تۆپی کوردستان هەبێت وەک خۆی دەڵێت تا یانەی پێشمەرگەی هەولێر پێویستی بە ئەو هەبێت لەیانەکە بەردەوام دەبێت و دەیەوێت لە پێشمەرگە کۆتایی باژیانی یاریکردنی بهێنێت حوسێن محەممەد کەناڵی پەیام هەولێر